وەڵای ئەمن ئەلێرە دەهاتم، ئەلێ ڕاوەستام، ئەو سیارە وەرگەڕا کە تێرەخانە. لە کوێ بووی تو؟ ئەمن ئەلێ ڕاوەستام بە سیارە ئەوە دەپەڕمەوە بەرێبەری. باشە. سەری ئەو ئافرەتە چیزەکەی کە دێرخانە ئێستا ئێرە دیتیە؟ ئەلێرخانە ئەوانش ڕا وەریان گێڕا، بەلای سەری چیزەکەیان داوەرگێڕا. ئەو نەفەرانە کە هاوکاریان دەکرد، سەری چیزەکەی کەتە بە سیارە و کەتە جادەی بەسەیدا وەریان گێڕا و دیویان کرد. باشە. چەند نەفەری تێدا بوو؟ سێ نەفەری تێدا بوون. باشە. چەندیان دۆخی تەندروستیان هەموویان وەزیان خراپ. خراپ بوون. خراپ. ئەوە خیری چیزەکەیە، هەر هینایان دەرێن خیرەوە لە سەی دەڕۆیشت. وەزیان زۆر زۆر خراپ بوو. سیارە مروری هاوکاریان کرد بردیانە خەستەخانە. بە ئۆتۆمبیلی هاتوچۆ. هاتوچۆ یارمەتیاندا فۆری گیانیان خەستەخانە. بە زۆر بەسەری هاتە خوارێ. خێراییەکەی زۆر بوو. خوارێ وەڵا زۆر بوو، وەڵا ڕمبەش نەکات گۆ تۆپە. ئەمە لێ ڕا ڕاوستا بوو، ئەوە چ بوو هاتە خوارێ؟ ئەلێ ڕات هاتە خوارێ. کە تێروخانە. بەس چیزەکە زەحمەتە مابی. کچێکیان لەگەڵ بوو، کچێکە سەری کەتە بە لە کاتی سیارە وەرگێڕانی هیچکە سیارەکە وەرگەڕا سەسەختی. لە کاتی سیارە ڕێکێکردنەوەکەی سەری چیزەکەی کەتە بەینی جادە و سیارەکەی وەریان گێڕا. ئەوە تێش خینی کچەکەیە. وەڵای ئەمە ئەوانەی جەماعەت سیارەکانی ناو تەرەف لای تێوان ناو سیارە ڕاوەستا بوون، هەموو لە سیارە هاتنە خوارێ و زوومان کرد هاتنی ڕووکانە. سیارەکان وەرگێڕا و نەفەرەکانە هینان دەرێ، هات سۆش نەفەرەکانیان بردن. باس لەوە دەکرێت شۆفێرەکەی ئافرەت بووە، وایە؟ و ئافرەت بووە. ئافرەت بوو شۆفێری دەکرد. بەڵێ. بە زۆر سەری خۆی پێردادا بوو. لەسەری هاتە خوارێ.